دەچمە نەخۆشخانەی فریاکەوتنی ڕۆژهەڵاتی هەولێر. ئەم پزیشکە پسپۆڕی فریاکەوتنی هەناویە، یەکێک لە چالاکترین گەنجەکانی کەرتی تەندروستیە لە کوردستان. دکتۆر هەڤاڵ پێی وایە بەرکەوتنی بەردەوامی تیشک هۆکارێکی توشبوونە بە شێرپەنجە. نەخۆشکە سەردانی نەخۆشخانە دەکات دێتە لای پزیشک. ئێمە بە پێی ئەو حالەتی نەخۆشیەکە ئەگەر بزانین پێویستی پێبێتن نەخۆشەکە زۆر بکە ئەشعای بۆ بگیرێت، بڕیاردن کە ئەو کەسە ئەشعا بگرێتن. بەڵام ئەگە بزانین پێویست نییە، یاخود بزانین سوودی ئەو ئەشعەکە بۆی دەگرین کەمترە لەو زیانەکە بەری دەکەوێتن، ئەو کاتی بڕیار نادەن لەسەر ئەشعەکەی بۆ بگیرێتن. تاوان ئەشعا تیشی پزیشکی یەک لەو هۆکارانی لە ژمارەیەک هۆکار لە دووروبەر هەیە لە ژینگە لە دنیا ئێستامان کە ئەوانە ڕێژەی توشبوون بە نەخۆشی شێرپەنجە زیاد دەکەن. یەک لەوانە وێنەی تیشی پزیشکیە، ئەوەی کە ئایۆنایزینگ رادیشن کە تێیدا بەکاردێت لە نەخۆشخانەکان هەیە. مرۆڤ هەتا بکرێ دەبێت خۆی لەو تیشکانە بەدوور بگرێتن بۆ ڕێژەی توشبوون بە نەخۆشی شێرپەنجە کەم بکاتەوە. هەندێک هۆکار هەیە ناتوانێت خۆی بپارێزێت بە تایبەتی ئەوانەی کە هەندێک لە هەندێک جۆری خواردن کە ئێستا لە دنیا ئێستامەندا هەیە جۆرێک ماوادی کیمیایی تێدایە کە بمانەوە نەمانەوەی ڕێژی توشبوون بە نەخۆشی شێرپەنجە زیاد دەکەن. لە نێو نەخۆشەکاندا دێت و دەچێت. دەیەوێت دڵنیا بێتەوە لەوەی پزیشکە هاوکارەکانی چارەسەری پێویستی نەخۆشەکان دەکەن. لە کێماسیەکانیان دەپرسێتەوە. دکتۆر هەڤاڵ هەڤاڵێکی نزیکی نەخۆشەکانە. کاتێک کە سەردانی نەخۆشخانە و پزیشک دەکەێت، ئەگەر پێویست نەبوو، ئەگەر زۆر نەبوو بۆ نەخۆشەکە، تکامن وایە هاوڵاتیان و نەخۆشان داوا نەکەن لە پزیشکان، ئیسرار نەکەن کە ئیلا دەبێت ئەشعەکەی بۆ بگیرێت. چونکە نەخۆش هاوڵاتی دڵنیا بێت لەوەی ئەگەر پێویستی بە ئەشعا هەبێتن، پزیشکە خۆی بڕیارەداتن کە بۆ بگیرێتن. زۆر جاران گرفت لە بینی پزیشک و نەخۆش دروست دەبێت لەسەر ئەو بابەتە، تێکنەگەیشتن دروست دەبێت لەسەر ئەو بابەتە. ئێمە وەکو پزیشک هەندێک جار بڕیاردن کە ئەو نەخۆشە داخل بکەین، چەند سەعاتێک متابعی بکەین، نەوەکو تیشکەکەی بۆ بگرین یاخود مفراس سیتسکان کە ئەوانە ڕێژەی توشبوونەکە ینی ئەو شەپۆڵانەی کە بەرنەخۆشەکە دەکەوێت زیاترە، عادەتەن ئەمە لە متابعە دەیاندەنین. ئەگەر پێویست بوو زۆر بوو ئەو جە بڕیارەدەین. پزیشکە پسپۆڕەکەی فریاکەوتن پێی وایە دەبێت پێداویستیەکانی نەخۆش بە تەواوی پڕ بکرێنەوە، بەڵام بەلایەوە سەیرە کە هەندێک جار دایک و باوک خۆیان داوای گرتنی تیشک دەکەن. بەمەش جگەرگۆشەکانیان دەخەنە ژێر مەترسیەکی گەورەوە. هەندێک جاری نەخۆش یان کە سوکاری منداڵەکە یان کە سوکاری نەخۆش ئیسرا دەکە لەسەرەوە بە خێرایی ئەشعەکەی بۆ بگیرێتن، ئەو حسێبی ئەوە ناکرد کە ئەو تیشکە ئەحتیمالی هەرچەندە نزبەکە کەمیشە، بەڵام ئەگەر کەمیش بێتن بەڵام ڕێژەی توشبوون بە نەخۆشی شێرپەنجە زیاد دەکات. ئەوان حسێبی ئەوە ناکەن، بەڵام ئێمە ئەو حسێبە دەکەین. لەبەرەوە هەندێک جار لێک تێنەگەیشتن لە بینی پزیشک و لە بینی نەخۆشەکە دروست دەبێتن لەوانەیە بێتە هۆی تۆڕەبوون و عاجزبوونی نەخۆشەکە و بەجێهێشتنی نەخۆشخانە. بە پێی تەمەنەکان ئەو تیشکی کە بەر لەشی مرۆڤ دەکەوێتن بە پێی تەمەنەکانیش جیاوازی هەیە. بۆ نمونە لە منداڵان لەبەرەوەی خانەکانی زیاتر لە گەشەدان ڕێژەی ئەو تیشکی کەوەری دەگرن و کە کاریگەری زیاتر خراپتری دەبێتن لەسەر لەشیان وەک لە کەسێکی پێگەیشت و گەورە. بە هەمان شێوە کەس ئافرەتێک ئەو تیشکی کەوەری دەکەوێت زیانەکە زیاتر لەوەی کە پیاوێک یاخود کەسێکی تر لە ڕێگەزی بەرامبەر ڕێگەزی نێر تیشکەکە وەردەگرێتن. لە نەخۆشخانە فریاکەوتنەکاندا زۆرترین داواکاری گرتنی ئەشیعا هەیە. زۆر جار کە سوکاری نەخۆش داوای تیشک دەکەن. لە کاتێکدا لە گرتنیدا جگە لە زیان گەیاندن بە نەخۆشەکان هیچ لایەنێکی باشەی نابێت. تکایە لە هاوڵاتیان دەکەم لە داوامە لە هاوڵاتیان ئەوەیە کە ئەگەر سەدانی نەخۆشخانەی کرد ئەگەر زۆر پێویست نەبوو دکتۆرەکە داوای ئەشعای بۆ ناکات و ئەویش ئیسرار نەکات لەسەر ئەوەی، چونکە زیانی تەندروستی بۆ خۆی هەیە. ئێمە وەکو پزیشکان من هیچ زەرە ناکەم ئەگەر ئەشعاچی مفراز یان سیتی لە بۆ نەخۆشە گونوسم، بزەڕە تەوقیعەکە و خەتمەشی لێ دەدەم.
زیان که با منی زیان که با نخوشکه که اما دلیل پیوز نکاتن ل مصلحتی نخوشکه معنی ل بسودی نخوشکه لبرو هندک جار گرفتیش نمان در زبیتن و آو دایکو با وکانی که من دالا کاین توشی رو دایی هاتو سوبر بونوا یعنی هر حادثی یک دبن زور زار کسر دان وند کن لوانه یکسر که دیت نخوشانه دو دکه اشعش ملون بو سری مدالا که یاخد بو میشی بجیرتن ولانش پیوز دنیا زور به حالت کن پیوز نکاتن و اما او نخوشانه ل متابع دادنی لوی اگر پیوز بو از بوی بگیرین بلام زور زار اندک با وکان ل مصلحت خوی بس تنها لو اوی ساعتی که نخوشانه نمیان تو زوتر بر وقت اصرار دکه دسر اوی که بخیرای اشعه که بو بجیرتن بریار که بو بدري للا گرینیا که اوتیش که بر مدالا که دکه بتن ل دهاتو رجی توجبن با نخوشی شرپنز زیاد